ڕەنگە ڕۆژێک لە ڕۆژان هەرگیز بیرت لەوە نەکردبێتەوە کە ئایا چۆن و بە کام ڕێگا داتا و زانیاری و وێنە و یادگارییەکانت لە دەستی خۆتدا نەماون و بە کام ڕێگا دزەیان کردۆتە لای خەڵکانی دیکە. لەوەش خراپتر ڕەنگە ئەو کاتە بە ئاگا بیتەوە کە بە تەواوی مۆبایلەکەیشت لە دەست بدەیت و لۆک بکرێ. ڕەنگە سادەترین وەڵام لێرەدا ئەوە بێ کە وەک پێویست نەتتوانیوە پارێزگاری لە ناوەڕۆکی فایلەکانی خۆت بکەی، دیوارێکی پۆڵاینی وات دانەناوە کەوا ڕێگە نەدەیت لاوازت بکەن. سڵاوتان لێ بێم کەتەتان باش زۆرێکمان بە پێویستی بێ یان ناپێویستی ڕۆژانە چەندین کاتژمێر لەسەر مۆبایلەکان بەسەر دەبەین هەندێک دەڵێن داتا و زانیارییەکانمان لەبەردەست خۆمان نەماوە یاخود مۆبایلەکانمان لۆک کراوە، قفڵ کراوە. ئەمەوێ بپرسم ئەمە چۆن ڕووئەیا؟ هەندێکیان کە دەچن بەدوایا بیریان ئەکەوێتەوە کەوا ڕۆژێ لە ڕۆژان لە ڕێگەی کارتێکی بەمجۆرە ئەپڵ ئایدیان بۆ دانراوە یاخود جیمێڵێکیان بۆ دروست کراوە کە خۆیان ئەسڵەن نازانن پاسۆردەکەی چییە تووشی چەندین گرفت بوون زانیاری و داتاکانیان دزراوە لەدەستیان چووە تووشی کێشەی کردوون. لەسەر ئەم بابەتە و چەندین زانیاری دیکە دەربارەی تۆڕە کۆمەڵایەتییەکان و پاراستنی داتا و زانیارییەکان، بەرنامەی بنکۆڵ دەست پێکات. لەگەڵمان بن. ئێرە یەکێک لە کۆمپانیاکانی تایبەتمەند بە تەکنەلۆژیای زانیاری و پاراستنی سەلامەتی ئەلیکترۆنیە. بە نمونەی چیرۆکی خانمێک دەست پێ دەکەین کەوا ئێستا نەک وێنە و ڤیدیۆ بەڵکو چەندەها شتی تایبەتی خۆی و هاوڕێکانی لە ناو مۆبایلەکەیدا لە ژێر کۆنترۆڵی خۆیدا نەماون ئەو تا دێت زیاتر نائومێد دەبێ بەهۆی کەمی ڕێگەچارەکانی بەردەستی. فەترەیەک لەمەو پێش مۆبایلەکەم لۆک ببوو واتە ئیشی نەئەکرد و ڕاستی سەردانی چەند شوێنێکم کرد پێیان حل نەکرا و دواتر عینوانی کۆمپانیایەکیان نامێ کە لەو بوارەیا زۆر زیرەکە منیش سەردانم کردن کاتێک کە سەردانم کردن پرسیاریان لێکردم چ ئەپڵ ئایدیەک لەسەر ئەم مۆبایلە هەیە منیش کارتەکانی ناو بازاڕم پێ بوو ئەو کارتە حازریانەی کە لە زۆربەی دوکان و بازاڕەکان ئەفرۆشرێت واتە پێویست بە دانان ناکا و ئیمێڵ و پاسۆرد و هەموو شتێکی لەسەرە کە پیشانم مان و بەراوردیان کرد هەموو داتای سەر کارتەکە لەسەر مۆبایلەکەم گۆڕابوو و کاتێک کە پرسیاریان لێ کرد خۆش ئاگادار نەبووی؟ خۆشم ئاگادار نەبووم بەڵێ کە پرسیاریان لێ کردم وتیان ئەمەت لە کوێ کڕیوە ڕاستی لە دوکانێک کڕی بووم لە جادەی مەولەوی و ڕاستی بوو بە پرسیار لێم چون پرسیارم لە دوکاننارەکە کرد وتم ئەمەت لە کوێ هێناوە ئەو شتانە وتی ڕاستی منیش ئاگادار نیم لە بازاڕی جەوازەکە بە جوملە ئەیکڕم یعنی من لێرەیە نازانم ئەگەر بچم سکاڵاش بکەم لە کێی بکەم سکاڵات نەکردووە؟ نەخێر نەمکردووە لەبەروی نازانم لە کێی بکەم ئێستا من خەمی مۆبایلەکەم نییە کە ئیش ناکا کە سوتاوە من تەنها خەمی ئەو داتایانەی ناو ناو مۆبایلەکەمە و خەمی ئەو وێنە تایبەتیانەم هەیە کە لە ناو مۆبایلەکەیە یعنی بەڕاستی من زۆر خەفەت بەم شتا ئەخۆم کە وێنەی زۆر تایبەتی تایە ناو مۆبایلەکەم و دەستم بە هیچیشیان ناگاتەوە چونکە هەموو زانیاری سەر ئەپڵ ئایدیەکە گۆڕاون. باشە هەستەکەی کارێکی دروست بێ هەموو شتێکی تایبەتی بسپێری بە مۆبایل بسپێری بە ئامێرێکی دیکەی زیرەک. بەڕاستی ئێستا بەسەر من هاتووە ئەو شتە زۆر ناخۆشە و نە ئەزانم سکاڵا لە کێ بکەم و نە وێنەکانیشم بۆ ئەگەڕێترێتەوە و لەوانەیە کەسێکی تر بتوانێ ئەپڵ ئایدیەکەی من بەکار بێنێ هەموو وێنە تایبەتیەکانی من بەرێ بۆ خۆی لەم حاڵەتەیا من تووشی کێشە ئەبم دووبارە. خۆت کە مۆبایلەکەت کڕی نەت ئەزانی یان نەت ئەتوانی خۆت ئەپڵ ئایدی بۆ خۆت دابنێی ئەی کڵاودی نا خۆت هەبێ؟ نا نەم ئەزانی لە هەمان کاتیشا ئەو ئەپڵ ئایدیە بە حازری هەبوو یانی شتێکی ئاسانکاری بوو بۆ من کە بچم یەکسەر بەکاری بێنم نەک خۆم دابنیشم دروستی بکەم. باشە کە کڕیت بەڵێ بە کارتێک کڕی وانیە؟ بەڵێ. هیچ گرێبەستێک هەبوو لە نێوان تۆ و ئەو دوکاندارە هیچ یان نەبوو تەنها کۆمپانیا؟ بە کڕین بە بڕە پارەیەکی کەم کارتەکەم کڕی. هیچیش پێیان نەوتی زەمانەتی هەیە نیە؟ هیچ شتێکیان نەوت منیش هیچ پرسیارێکم نەکرد چونکە ڕاستی شتەکە ئاسان بوو لەبەردەست مابوو وتم لەبری ئەوی خۆم بچم دروستی بکەم یان بیبەم بۆ شوێنێک ئەو کارتم بەکارهێنا. ئێستا چاوەڕێی چیت؟ ئێستا چاوەڕێی ئەوەم کە من ئەو زروفە ناخۆشەم بەسەر هاتووە و یەک ئامۆژگاریم هەیە بۆ هەموو لایەک کە هەموو وێنە و شتە تایبەتەکانتان مەسپێرن بە مۆبایل و هەموو ئەپڵ ئایدیەکیش بەکار مەهێنن لای هەموو کەسێکیش جیمێڵ دروست مەکەن چونکە بەڕاستی ئەوی بەسەر من هاتووە زروفێکی زۆر زۆر ناخۆشە و نازانم چۆن باسی لێوە بکەم نە ئەتوانم سکاڵا بکەم نە وێنەکانیشم بۆ ئەگەڕێندرێتەوە. باشە تا ئەم ساتە بەڵێ. خۆشبەختانە وابزانم وێنەکان بڵاو نەبۆتەوە. نا جارێ بڵاو نەبۆتەوە. ئەم شارەزایی بواری تەکنەلۆژیای زانیاری نەک هەر لێرە، بەڵکو لە دادگای سلێمانیش وەکو شارەزای دادوەری ئاگەداری چەندین چیرۆکی تراژیدی ئەو کەسانەیە کە بوونەتە قوربانی خراپ بەکارهێنانی ئامێرە زیرەکەکانی بەردەستیان. ئەو لە تۆڕە کۆمەڵایەتییەکانەوە بەردەوام هاوار دەکا تکایە واز لە کڕینی Apple ID و Gmail ی ناوبازاڕ بهێنن کە وەک خۆی دەڵێ هەمووی لە ئێران دروست دەکرێ ڕێژەیەکی زۆر کەمیشی لێرە لە کوردستاندا دروست دەکرێ. کاتێک کەسێک Apple ID بۆ تۆ دروستەکە یاخود Gmail ێک بۆ تۆ دروستەکە با پێت بڵێم دەسەڵاتی چی هەیە بەسەر تۆیا یەکەم دەسەڵات کە هەیەتی ئەتوانێت تەواوی ئەو داتانەی لەو account ەتایە دەستی بەسەرا بگرێ لە وێنە لە ڤیدۆ لە contact لە note ەکانە باشە بەشێکی تری ئەتوانێ ئاگاداری ئەگەر Find iPhone ێ یاخود Find Phone ێ کرابێتەوە واتە موبایلەکەم کە لە کوێیە ئەتوانێ معدل هەر ئینتەرنێتێ هەبوو location ەکەت بزانێ کە تۆ لە کوێی ئەتوانێ دەست بگرێ بەسەر موبایلەکەتا لە سووتاندنی لە وەستاندنی لە قفڵکردنی یعنی تۆ بە هەموو شێوەیەک ئەم داتایانت ئەم موبایلە لە بەردەستی کەسێکایە کە نازانی کێ لەوەشە چێ بزانی کێ کەسێک ئەو کەسێک کە Apple ID ەکەی بۆ دروست کردی بۆیە زۆر گرنگە ئێمە پێش ئەوەی بیر لەوە بکەینەوە کە Apple ID ەکەمان لە کوێ دروست کەین باشە پرسیاری ئەوەمان کردبێ کە ئەم داتایانی کە ئەچێتە ناو Apple ID یەوە چۆن ئەتوانم بیسڕمەوە یاخود چۆن ئەتوانم نەهێڵم بچێتە ناویەوە یەکێ لە کێشەکانی کە لەلام بوو لە دادگای سلێمانیەوە هاتە لام وەکو خەبیر داخڵی بووم خاتونێک بوو داتای دزرا بوو بە account ێکی fake هەڕەشەیان لێ کرد دوای ئەوەی account ە fake ەکە ئیشمان لەسەر کرد، یەکێک بوو لە دوکانارەکانی ناو بازاڕ. چوون یان بەسەر هێزەکانی پۆلیس یان بەسەر دوکانەکەیا. دوای ئەوەی کە گرتیان و کۆمپیوتەر و موبایلەکەی دووبارە هاتەوە بەردەستی ئێمە، تەواوی داتاکانمان دەرهێنا. سێرمان کرد ئەم زەلامە هەر ئەم ئافرەتی وا لێ نەکردووە. Apple ID بۆ هەر کچێک دروست کردبێ، دواتر ڕۆشتۆت لە سێرڤەرەکەوە داغڵی بووە، لە iCloud dot com ەوە داغڵی داتاکانی بۆ دزەی پێکردووە. لە ڕێگەی account ێکی fake و هەڕەشەی لێکردووە، داوای ڕەسمی خراپی لێکردووە، داوای پارەی لێکردووە، داوای وەعدەی لێکردووە. دووبارە ئێمە هۆشداریەینەوە خەڵک لەوەی کە social media ئەلبومێک نییە تۆ بتانی هەموو داتاکانتی تیا هەڵگری. خەڵکانێک هەیە برادەری خۆمە سناپچاتی هەیە باشە بۆ نە کوڕە ئەڵێم کاکە پیاو سناپی بۆ چی ئەڵێ کاکە من موبایلەکەم full بووە هەرچیەکم هەیە لە سناپەکەیا هەڵم گرتووە ئەی ئەم سناپچاتە ڕۆژێ لە ڕۆژان تۆ بیرت لەوە نەکردۆتەوە هاکرێ؟ حەزەکەم لەسەر ئەو سیمکارتانە قسە بکەین کە ئەفرۆشرێتەوە کاک کاروان خەڵکانێک هەیە 152 هەیە 154 هەیە ڕقەمە جوانەکانی هەیە چەندێکە ئیشی پێ نەکردو ئەیفرۆشێتەوە تەلەگرام option ێکی هەیە کاتێ تۆ تەلەگرامێک دانەی بە نمونە بیهێنینەوە تەلەگرامە دانەی داتای تیاگۆڕیتەوە تەلەگرام یەک تێرابایت تێاتێ بۆ منە ئێستا 100 گێگا تێاتێ کە یەکێ بە premium یەک تێرابایت گێگا تێاتێ کە توانی بەکاری بێنی من و تۆ لە بەینی یەکا لە تەلەگراما شتمان ئاڵوگۆڕ کردووە دواتر من ئەم ڕەقەمە ئەفرۆشمەوە ئەی ئەم کەسە کە لێمەکڕێتەوە کوردە عەرەبە هەر کەسێکە لەگەڵ تەلەگرام دانێت و داتا کۆنەکانیم نەچێتە بەردەسی خەڵکێک هەیە تا ئێستا گرنگی بۆ نەیاوە. بۆ نمونە ئەگەر iCloud وەربگرین کێ هەیە ئەم ناوەی نەبیستبێ؟ بەتایبەت لەم کاتەدا کە خەڵک زۆربەی بەکاری دەهێنێ. iCloud لەلایەن کۆمپانیای ئەپڵەوە بەڕێوەدەبرێ و تەنیا بۆ ئایفۆن و ئایپاد و بەرهەمەکانی خۆی دەبێ و کاری ئەم تایبەتمەندییە بەکاردێ بۆ پاراستنی وێنە، گرتەی ڤیدیۆیی و میوزیک و چەندانی تر. تاوەکو سوود وەربگری لەم تایبەتمەندییە پێویستە هەژماری تایبەت بە خۆتی بۆ دروست بکەی کە پێنج گێگابایت ماوەی پاراستنی زانیارییەکانت پێ دەدات بە خۆڕایی و ئەگەر بتەوێت زیاترت لەو ڕێژەیە هەبێ پێویستە گێگابایتی زیاتر لە کۆمپانیاکە بکڕیت. لە ناو یەکێک لە بازاڕەکانی شاری سلێمانی کە بە بازاڕی جەوازەکە ناسراوە، دەمەوێ بزانم ئەو کارتەی باس دەکرێ کە بۆ دانانی جیمەیڵ و گوگڵ درایڤ و ئەپڵ ئایدییە چییە و چۆنە و ئایا هیچ گەرەنتییەک هەیە بۆ بەکارهێنەرێک کە شارەزای گۆڕینی password یش نەبێت؟ ئەوە کارت هەیە ڕێم کارت ئیتر تۆ خۆت هەڵی یەگری هەر کەسە و کارتێکی شخصی خۆی هەیە بەڵێ ڕێ ئەو کارتانەی تر تو دای خۆت بەگای بی بە خەڵک بەس هەتا بتوانانی نەی بە کەسی تر چونکە لە ڕێ و کارتەوە توان معلومات ناو مایلەکە دەرکەن. چۆن بزانم کە ئیمێڵ و password ەکەم جاری تر لێرە بەجێ نامێنێ مەبەستم جەنابتان نیە بە گشتی قسە ئەکەم. وەڵای هەموان ئەبێ ئەم ئەم هینەی پێوە بێ ئەم ئەم لەزگانەی پێوە بێ ئەگەر ئەو لەزگانەی پێوە چکە بەش یانی یەک جار دەتوان لێ بدرێ دوای ئەبێ وەک وەک کارتی مۆبایلەکان وایە ئەبێ بیکڕێنی ئەی ناتوانم لەزگە هەم دای داینێتەوە ئەوەی یعنی کە کە خۆشت داغڵت کرد لە مۆبایلەکەی خۆت دەتوانی سێکی بدانی بۆ چەند نەفەر کراوەتەوە هەر لە ڕێ ئەو ئینەوە توانی ئەوانی کە کراوەتەوە هەر دەدای بخێتەوە لە هەندی ترا کرابێت یعنی ئەکرێ ئەمە لە هەندی ترا کرابێتەوە ئەکرێ کرابێتەوە پێ پێشەڵێ بەس ئەمانە ئەم کە ئەم کارتانە هەمان هیچی وانی هەر لە خوار ئەپڵ ئایدیەکەوە ڕاستە password ی لەسەرە. detail یایتە تێ توانین لە ڕێ و detail ە خۆ Apple ID ەکە بگۆڕی یعنی account ەکە password ەکە بگۆڕی کە تۆ password ە بگۆڕی بەس خۆ بیزانی هیچ مەشاکیلەکە بۆ دروست ناکا. شارەزای نەبێ ئەوەش بگۆڕێ. وەڵای ترۆشی تێکەوێ. بەعزێ شتێک پێویست ناکا لە مۆبایلا هەبێ. یادگاری لە مێشکا هەڵەگیرێ لە میمۆریەکە هەڵناگیرێ کە قابلی ئەوەیە لێ ون ببێ قابلی ئەوەیە یەکێکی کە بیبینێ مۆبایلەکە جاری وا هەیە ئێمە لە کۆمەڵگایەکە ئاژین ڕەنگە من ئاوا سەیری مۆبایلەکەمە کە ماگام لێ نییە ڕێک لە دوا ڕەنگە سەیری کە. بەپێی زانیارییەکانی پڕۆگرامی بنکۆڵ، زۆرجار کێشەکانی مۆبایل و ئامێرە زیرەکەکان لە هەمان کاتە کێشەی تۆڕە کۆمەڵایەتییەکان و دزین و بردنی Gmail و iCloud و Apple ID ەکان بوونەتە هۆکارێک بۆ هەڵوەشاندنەوە و لێکترازانی خێزان. بەپێی ئامارێکی دادگای سلێمانی بۆ ساڵی 2021 ساڵی ڕابردوو هاوسەرگیری 18968 حاڵەت بووە، بەڵام جیابوونەوە 4673 حاڵەت بووە، زیاتر لە نیوە بەهۆی مۆبایل و خراپ بەکارهێنانیەوە بووە. لە هەمان کاتدا بۆ ئەمساڵی 2022 بە نزیکەی و تا ئەم ساتە هاوسەرگیری بریتییە لە 19300 حاڵەت و جیابوونەوە بریتییە لە 5700 حاڵەت، زیاتر لە نیوەی دیسان بۆ خراپ بەکارهێنانی مۆبایل و تۆڕە کۆمەڵایەتییەکان و بردنی وێنە و داتا و زانیارییەکان دەگەڕێتەوە. تا ئەم ساتەش لە دادگاکان زۆربەی کەیسەکانی پەیوەست بە تۆڕە کۆمەڵایەتییەکان و دزینی داتا و زانیاری و وێنەکان و هەرچیش پەیوەستە بە تەکنەلۆژیا و مۆبایل بە یاسای ژمارە شەشی ساڵی 2008 ی قەدەغەکردنی خراپ بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندیکردن مامەڵەی لەگەڵدا دەکرێ. تەنانەت زۆر جار بابەتە ڕۆژنامەوانیەکانیش هەمان حوکم و بەندەکانی ئەم یاسایی بەسەردا دەسەپێنرێ. چەند و جیابوونەوە هۆکاری زۆری هەیە وەکو باری دارایی و کە لە دوای دروستبوونی تەنگژەی ئابووری لە هەرێم و کەمبوونەوەی مووچە و ئەمانە و بەرزبوونەوەی نرخی دۆلار کە ئەمانە هەمووی هۆکار بوون. بێجگە لەوەش ناهوشیاری کۆمەڵگا لەبارەی زۆر پرسەکانی هاوسەرگیری و ئەوانەوە لەبارەی پرسی سێکسیەوە مەسالی سێکسیەوە ئەمانە هۆکار بوون بەڵام هۆکاری سەرەکی بەڕاستی کە هۆکارێکی گەورەیە ئەم سۆشیال میدیا و هۆکارەکانی پەیوەندیکردن و کەناڵە ئاسمانەکان کە بە شێو بە سانسۆر بە هەندێ دراما و ئەوانە کە پەخشەکەن کاریگەری زۆر نەرێنی کردوتە سەر. زۆر باشە جەنابت خۆت چ مۆبایلێ بەکارێنی؟ من خۆم مۆبایلی سامسۆنگ بەکارێنم. سامسۆنگ بەکارێنی کە ئەتەوێت داتاکە و پارێزی لە ڕێی Gmail ەوە بێگومان لە ڕێی سامسۆن Gmail ەکەت خۆت دادناوە وانە ینی account و password لای خۆتە؟ لای خۆمە بەڵێ. متمانە ئەکەی کەسێک بۆت دابنێ؟ وەڵاهی ئەوە ئەوەش کێشەیەکی گەورەیە بەڕاستی ئەوە زۆر کێشەی دروست کردووە لە ناو خێزانەکانە زۆر جار ئەو Apple ID دائەنرێ بۆ مۆبایلی ئایفۆنەکان بۆ ئایفۆن و ئەوانە دائەنرێ یان ئەم گوگڵ بینەکەی گوگڵ کە ئەندرۆید نظامەکە ئەندرۆیدە بۆ مۆبایلی گوگڵ ئەمانە کە زۆر جار هەیە نووسینگە و شت دای ئەنێ یان دوکانی مۆبایل ئەوانە دای ئەنێ ئەیفرۆشنەوە بە کارت ئەیفرۆشنەوە ئەوە زۆر جار ئەوە کێشەی گەورەی دروست کردووە کە لە دواتر ئەم Apple ID یان ئەم ژمارە نهێنیە احتیفازی پێوە ئەکەن و دواتر ئەیکەنە هۆکارێک بۆ ئیبتزازکردنی کە بزانن ئافرەتە بۆ ئیبتزازکردنی ئافرەتەکە کە زانیاریەکانی ئەجن لە ڕێگای ئەو Apple ID و ئەو ئەو serial number و ئەوانەوە. هاتوومەتە یەکێک لەو کۆمپانیایانەی کەوا بەشی چاککردنەوەی ئامێرە زیرەکەکان و لە هەمان کاتیشدا کارتی دانانی یەکەی پاراستنی زانیارییەکانیان هەیە، ئەوان ڕۆژانە کێشەی lock بوون و لەکارکەوتنی مۆبایلەکان ڕوویان تێدەکات. خەڵک ئەچی چیەکە کارتێکی حازر لە بازاڕێ کڕی یا کڵاودەم. ئەی باشە ئەڵێن ئێوەش ئەو کارتەتان هەیە؟ ئەو کارتەمان نیە نەخێر ئێمە وەکو خۆمان Apple ID دروست یەکەن بۆ نمونە بەڕێزت سەردانی کۆمپانیای خۆمان ئەکەیتەوە پێت ئەڵێن ئەگەر iCloud نیە تایبەت بە بەڕێز نیە ئێمە دروست یەکەن بۆی ناوی خۆی لەگەڵ ڕقم تەلەفۆنی خۆی وەرگین و دروستێکە بە ناوی خۆی اینجا پرۆسەکەی خۆی ئاسانە یان هەرچی کەسێک لە ئیمێڵ شت بزانی ئەتوان ئیمێڵەکە دروست کە بە ناوی خۆی ئەم داتایی ئەم ئەم شتێکی ئێوە دروستیەکەن لای خۆتان بەجێ نامێنێ با ئێمە وەکو وەکو داتا لای خۆمان لە لیستێک ئەمنێتەوە. بۆ نمونە بەیانی دوو بەیانی کابرا ئیمێڵ و password ەکە بیرێچێتەوە ئەڵێ من هاتم لە ئێوە دروستم کردووە چی بکەن حەلی چییە؟ ئێمە لە ڕێی database ی خۆمان تەنها ئیمێڵ و password ەکە هەڵیگرینەوە باشە بەڕێزم بۆی ئێمە ئەگەر کابرا password ی بیر چۆتەوە یاخود ئیمێڵەکە بیری چۆتەوە ئەتوانی یارمەتی بین بۆی داخڵکەین. خەڵک چۆن متمانە بکات؟ ئەمە پرسیاری خەڵکە. ڕاستەکەی. password ی لای ئێوە مابێتەوە. وایە. ئیمێڵەکەی لای ئێوە ماوە. Apple ID و password ەکەی کە بچێ داخڵ بێتەوە پێویست بە verification code ەکە ئەمە یەت لە ڕێی ڕقەمی کابرایەوە سا بۆ نمونە من بۆ دروستەکەم بۆ بەڕێزتە لەسەر ڕقەمی بەڕێزتانەوە کە بمەوێ داخڵ بمەوە کۆدێک لە شەش ژمارەیە کۆدێکی نینیەتە بۆ ڕقەمی بەڕێزتە ئەگەر ئەو کۆدە تو نەیەتەوە من من بە هیچ شێوەک ناتوانم داخڵ بمەوە. ئەم مۆبایلەیە مۆدێلەکەی ئایفۆن 12 Pro Max ە کە مۆدێلی ئاستی بەرزە کابرا ئیمێڵ و password ی خستە سەری بیری چۆتەوە باشە یان ساختەکانی ئەوەی کە بەکار دروستەکرێت لە بازارە تاو ئەم مۆبایلە قفڵ بووە lock بووە lock بووە ڕێک lock بووە سە ئەم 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 مۆبایلە lock بووە ناتوانانی بە هیچ شێوەک بەکار بێنێتەوە ناتوانین داخل بەرنامە بێ تا ئیمێڵ و ئەم password دەستی نەکەیە بە هیچ شێک ناتوانانی هیچی لێ بکە کابرا ناچارە چی بکە ئەمە ئەچی ئەیفرۆشی بۆ پارچە بۆ شاشە بۆ cover بۆی مۆبایلەکە هیچ هیچ نەبێ نیو پارەکەی بۆ بگەڕێتەوە وایە یان نا؟ ئەو کێشەیە چۆن دروست بوو بکاتە بەردەستت؟ ئەمە ئیمێڵ و password ێکی خستە سەری باشە Find My iPhone ەکەی on ی کردووە format ی کرد دوای format داوی ئیمێڵ و password لەکە بۆی بزانی ئەم مۆبایلی ئەم کەسەیە نەیزانی نەیزانیوە قفڵ بووە تاوە کە قفڵە بێتەوە هیچ لەگەڵا ناکرێت. چۆن بزانن کە نەدزرابێت؟ ئەگەر دزرابێت لێرە ئەنووسرێ lost بەشێکی تایە لە ئایفۆنەکە ئەنووسری lost lost ئەمە چییە؟ باشە کە مۆبایل لە منە کڕیت بەڵێ پێناسێک شتێکم لێ وەرەگرن وەکو کۆمپانیای خۆتان بزانن کە هی خۆمە یان بردوومە؟ ئەی چۆن ڕەقەمی کابرا وەریگرن ناوەکە وەریگرنەوە پێناسەیەکی لێ وەریگرن بۆی خوا نەخواستە ئەگەر کێشەیەکی دروست ببێت ئێمە ئەڵێن کاکە لەو کەسەمان کڕیوە و ئەمە هەویەکەیتی. تەواو ئێستا ئەو مۆبایلە ئێستا ئەم وەکو مۆبایلە پارچە بەکاری ئێنن وەکو پارچە جارێکی تر scrap ێکن وەکو مۆبایل بەکار نایەتەوە قسەی پێ بکرێ بە و هیچ شێوەیەک بەکار نابێت بێنرێت نەخێر بە هیچ جۆرێک نەخێر وەکو scrap ئەتوانین scrap ی کەیت پارچەکان بەکار بێنێتەوە scrap یەکەن بەڵێ بەڵێ زۆر چاکە چی تر؟ نمونەکی ترمان هەیە Apple Watch ە ئەم Apple Watch ە هەر Apple ID ێکی چۆتە سەری ئەمە لە ڕێ server مەجالی تایە بتوانین لای بیتەوە و وەکو جاران بەکار بێنێتەوە ئەمە server ی ئەپڵ هەیە ئیتر ڕێک serial ی number ی ئەم Apple Watch ە ئەنڕێ بۆ شەریکەیە پڕە پارێکی لێ وەریگریتەوە بۆتە کاتەوە. بە هیچ جۆرێک لەلا سەیر نەبێ کاتێک بوترێ لە هەر 39 چرکەیەکدا هێرشێکی هاککردنی مۆبایل دەکرێ، لە هەر چرکەیەکیشدا 75 داتا و زانیاری مۆبایلێک دەدزرێ، بەڵام ئەمە ڕاستییە و ساڵی 2020 لەلایەن ماڵپەڕی بی بی سیەوە بڵاوکراوەتەوە. لە بابەتی پڕۆگرامەکەم دوور ناکەومەوە، مەبەستمە بزانم کە ئایا ڕاستە زۆرێک لە Apple ID و هاوشێوەکانیان لە وڵاتی جۆراوجۆرەوە دێنە هەرێمی کوردستان؟ تۆ Apple ID یەکی حازر دەکرێت، ئەوە بێگومان ئەم Apple ID یە هیچ سەرچاوێکی نیە، زۆر جار لە ڕوسیای دروست دەکرێت، زۆر جار لە وڵاتانی عەڕەبی دروست دەکرێت، زۆر جاری تر لە ئەمریکایەوە Apple ID یەکە دێن لێرە بە 4000 یاخود 5000 دیناری عێڕاقی دەفرۆشێتەوە. گرفتەکە لەوەیەوە دەست پێ دەکات ئەو شوێنە یاخود ئەو کۆمپانیایەی کە ئەم Apple ID ە لێ کڕیوە یان دروستی کردووە باس لە کوردستان نیە باس لەو شوێنەیە کە لێوەی هاتووە ئایا ڕوسیایە، وڵاتانی عەڕەبیە، ئەمریکایە، هیندوستانە، هەر شوێنێکە تەواوی زانیاریەکانی تۆیان لە بن دەستە. لێرەش جارێکی تر کە تۆ لە شوێنێک دەیکڕیتەوە بێگومان ئەوانیش ئەم زانیاریان لە بن دەستە چونکە زۆربەی جار کە بۆت داخیل دەکەن password ەکەش لای خۆیان هەڵدەگرن لە ماوەی ڕابردوودا چەند جار جار گرفت هەبووە خەڵکێک بێ ئەوەی هیچ وێنەیەکی بۆ کەسێک ناردبێ بێ ئەوەی هیچ گفتوگۆیەک چاتێکی بێ لەگەڵ کەسی بەرامبەر دەبینیت وێنەکانی بڵاو کراوەتەوە بەڵام سەرچاوەی ئەم بڵاوکردنەوانە لە کوێوە دێ بێگومان لەم Apple ID یانەوە دێ کاتێک کە تووشی گرفت دەبیت تووشی ئەوەی دەبیت کە وێنەکانت بڵاو کراوەتەوە تووشی ئەوەی دەبیت کە ڤیدیۆکانت بڵاوکراوەتەوە، زانیاریەکانت دزە پێکراوە، پێویست ناکا یەخەی هیچ کەسێک بگری، بەڵکو یەکەم کەس کە تاوانبارە لەو کەیسە خۆتی کە نەتزانیوە یاخود بە شێوەیەکی دروست نەتوانیوە سود لەو تەکنەلۆژیایە وەربگری یاخود نەتوانیوە بتوانی کەسێک بدۆزیتەوە کە جێ متمانەی تۆ بێت کە ئەم کارتەی لێ بکڕیت یاخود ئەکاونتێکت بۆ دروست بکات. خاڵی دووەمیش ئەوەیە بە هیچ شێوەیەک پێویست ناکات ئەو جمێڵەی کە لەلای خۆت هەیە share ی بکەیت یاخود بیدەیتە کەسی تر بۆ وەکو دەبینین زۆر جار ئەو گرفتە دێتە پێش ئەکاونتەکەی جەنابت پارەی تێدایە کەسێکی تر داوە لێ دەکات دەمەوێ یاریەک بکڕم شتێک بکڕم پێویستم بە ئەکاونتەکەی تۆ هەیە شتێکی زۆر زۆر بەربڵاوە بەڕاستی پێتان بڵێم شتێکی زۆر بڵاوە خەڵکێکی زۆر وەکو یارمەتی وەکو برادەرایەتی یاخود هەر ناوێکی تری دەنێی ئامادەیە ئیمەیڵەکەی لەگەڵ password ەکەی share بکە لەگەڵ کەسێکی تر بۆی ئەو کەسەش بەکاری بینێ لەم حاڵەتەدا داتای کەسی دووەم دەگەڕێتە لای داتای کەسی یەکەم. ڕۆژانە سکاڵای جۆراوجۆر لەبارەی خراپ بەکارهێنانی ئامێری هۆشمەند و پەیوەندیکردنەوە ڕوودەکاتە بنکەکانی پۆلیس، وتەبێژی پۆلیسی سلێمانی. لە پاڵ ئاماژەدان بە دزینی زانیاری و داتاکان و لۆککردنی مۆبایلەکان، هاوکات نایشارێتەوە کەوا خراپ بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتییەکان خەریکە کارەساتی گەورە لە کۆمەڵگادا دروست دەکات، هەندێک لە چیرۆکەکانی تەنانەت هی ئەوە نین ڕیکۆردیش بکرێن. هەندێک ئافرەت هەیە لە بازاڕ Apple ID یان ناوە دوای ماوەیەک هاتووە سکاڵای تۆمار کردووە دیارە مراجعەی ئەو دوکانانەی کردووەتەوە کەسەی کردووە کە Apple ID یەکەی بۆ داناوە توێتی تۆ بۆت داناوم و ئێستا شتەکانم نەماوە دیارە وێنەیە و ڤیدیۆیە و شتێکی تایبەتی خۆیەتی وتێتی لە ژێر سەیتەرەی منا نییە ئەم Apple ID یانە لە ئێرانەوە دروستکراون و من هێناوم و ئەیفرۆشم و دەسەڵاتی منی تیا نییە زۆرێک لەو سکاڵایانەمان بۆ هاتووە و ئیجرائاتی قانونیمان بەرامبەر کردوون و دراومان بە دادگا. خۆی هەندێکیان تر دوای ئەوەی کە بانگهێشت کراون لە دادگاوە چوونەتە مەرکەزەکانی پۆلیس ئیتر ئەو لەو کارە دوور کەوتوونەتەوە. بەڵام هەبووە بە مەبەست کردوێتی بۆ نموونە کچێ چۆتە لای Apple ID بۆ داناوە مەبەستی بۆ کە شتێک زانیاریەکانی لای ئەمیش هەبێ. هەندێ زانیاری هەیە ڕەنگە هەڕەشەش لە خەڵک کرابێت لە ڕێی Apple ID یەوە کە بۆی دانراوە و دواتر قسەی لەگەڵا کرێت کە من ڤیدیۆی تۆم لایە و ڕەسمی تۆم لایە و ڕەسمی ئەوتم لایە بۆی ئەو کەسە بخەنە ژێرباری هەندێ بابەتەوە یا پارەیە یا ئاڵتونە یا کاری سێکسیە یا هەندێک بابەتی ترە کە هەڕەشەی لەسەرەکەن ئەوە هەبووە بەس ئەوە وەکو حاڵەتە نەک دیاردە هەندێک کەس مەبەستی بووە بەڵام ئەوانی تر نا مەبەستیان نەبووە دوکاندار هەیە فرۆشتوێتی ئەڵێ من نەمزانی ئەم Apple ID یانە لە ئێرانەوە وایە تو وا کڕیم بۆ ئیسفادێکی مادی کڕیومە فرۆشتومە بەڵام دواتر کە بانگ کراوە لایەن پۆلیسی تر نەیفرۆشتووە. تەنیا لە ئێرانەوەیەت یان لە وڵاتی دیکەشەوە؟ ئەوەی من بزانم لە وڵاتانی دیکەشەوەیەن. بەڵێ زۆر باشە ئەو کەسانەی کە ئاوا خەڵکیان خستبێتە ژێر هەڕەشە و گوشارەوە بۆی ناچاریان بکەن بە جۆرە لە جۆرەکان ڕێککەون لەگەڵی ئەمانە گیراون ئەم نمونانە؟ ئێمە ئەوانەمان گرتووە، دەستمان بەسەر ئەو کەرەستانەشا گرتووە کە پێیان بووە، تەنانەت خەڵکمان گرتووە ڤیدیۆی ئافرەتەکە لە ناو لاپتۆپەکەیا بووە کە هەڕەشەی پێکردووە پێی. باش کە زانیاریەکەی دزیوە لە ڕێی Apple ID و شتەکەوە. بەڵێ هەموو شتەکانیمان لەگەڵ لاپتۆپەکەی ئیحالەی مەحکەمە کردوو لە مەحکەمەی مەوزوعات. ئەتوانم بڵێم 70% هۆکارەکانی جیابوونەوە و عاجزبوونی ژن و مێردەکان و دابڕانیان لە یەکتر بۆ ماوەیەکی کاتی یا زۆر هەمووی سۆشیال میدیایە. تا ساڵی 2020 ملیارێک مۆبایلی کارپێکراو بە سیستەمی ئەندرۆید لە ژێر مەترسی هاککردندا بووە. لە بەرامبەردا 250 ملیۆن مۆبایلی کارپێکراو بە سیستەمی iOS هەوڵی هاککردنیان دراوە. کەواتە ئەو ئامارە دوو ڕاستیمان بۆ ڕوون دەکاتەوە، یەکەمیان هۆشدارییە بە بەکارهێنەرانی سمارتفۆن کە لە هەموو چرکەیەکدا ئامادە بە بۆ ئەوەی هاک بکرێیت، دووەمیان ئەوەیە کە لەم ڕۆژگارەدا هاککردنی مۆبایل بووە بە کردەیەکی ئاسان. ئەندازیارێکی شارەزای بواری تەکنەلۆژیای زانیاری لە کەنەداوە میوانی پرۆگرامی بنکۆڵ دەبێ و مەبەستمە بزانم کە ئایا تاکێکی کەنەدی چۆن پارێزگاری لە داتا و زانیارییە کەسییەکانی خۆی دەکات؟ نازانم شوێنی پێکەنینە و شوێنی گریانیشە یعنی ئەوە ئەوە شتێک نییە تۆ کەر کاتێک ئامێرێکی زیرەک بەکاردەینی ئەگەر نەتوانی بەخۆت Apple ID یەک account ێک Google account ێک یان account ێک تایبەت بە خۆتی لە دروست بکەیت کە چەند هەنگاوێکی زۆر زۆر سادەیە بە بڕوای من ئامێرەکە بەکارنێنی باشە چونکە بە کوردی بە ئینگلیزی بە هەر زمانێک دەتەوێت بە ڤیددیو ینی ڕوونکردنەوە هەیە کە چەند هەنگاوێکی سادەیە مرۆڤەکە سەیری بکە خۆی دەتوانێت فێری بێت بەکارهێنانی account و ID ئامادەکراو بە تایبەتی لە وڵاتێکی دیکەش ئەوە هەر کارەساتە تەنانەت ئەگەر لە ناو وڵاتەکەیت و دراوسێکەشت بۆ دروست کە هەر نابی بەکاری بینی تۆ بەکاری بینی پێویستە بە هەموو شێوەیەک password و هەموو کون و کەلەبەرەکانی پاراستنی account ەکەت پێدا بچیەوە و بیگۆڕی یعنی ئەوە ئەگەر بە نمونەک بیشوبهێنین بۆ نمونە بیچوێنین بە نمونەیەک ئەوە وەک ئەوە وایە ئەتوو خانوویەکت دروست کردبێ و کلیلی شوێنە نهێنیەکان و شوێنە گرنگکانی خانووەکەت بیدەیە دەست کەسێکی نەزان بیدەیە دەست کەسێکی نەناسراو بورێ مەبەستم یان وەک ئەوە وایە کەسێکی نەناسراو برێ کاکە ئەوە فەرموو کلیلی شوێنە نهێنیەکانی خانووەکەتە ئەوە با نوسخەیەک لەکنە تۆ بێ یان وا لە لای منە ئەمن پێتی دەدەم ئێ لەو حالەتە تۆ چۆن دڵنیاییەکت دەبی لەو خانووە چۆن دەتوانی ئەو خانووە ئەو شوێنە بە سەلامەتی بهێڵیەوە بە تایبەتی لە بابەتی تەکنۆلۆژیا و داتا و زانیاری کە شتەکان بە passive ڕوودەدەن زۆر جاران واتە لە بێ ئاگایی تو. لە کۆتاییدا باشترین چارەسەرەکان بۆ ئەوی بتەوێ بە تەنیا خاوەنی مۆبایل و داتا و زانیاریەکانی خۆت بیت. پێویستە ئەم ڕێگایانە بگریتە بەر، یەک. خۆت ئەکاونتەکەت دروست بکە. دوو. ئەگەر نەتزانی، داوای هاوکاری لە کەسێکی متمانەپێکراوی پلەیەکی خۆت بکە. سێ. ئەگەر لە بازاڕ و شوێنە تایبەتییەکان بۆیان دروست کردی، ئەوا پێویستە بە زووترین کات password ەکەی بگۆڕی. چوار. لە بەشی iCloud یان Gmail و Google Drive ئەو option انە بوەستێنە کە وا دەکات زانیارییەکان ئۆتۆماتیکی داببەزنە ناو ئامێرەکەت وەک وێنە و ڤیدیۆ و ژمارە.